بەڕێوەبەرەتی پەروەردەی سۆران لە ڕێگای بەڕێوەبەری قوتابخانەکانەوە داوا لە مامۆستایان دەکەن کۆپی کارتی دەنگدانیان بۆ بهێنن. بەڕێوەبەری قوتابخانەکان بە مامۆستایانیان وتووە دەیانەوێت نوسخەیەکی ئەو کارتەیان لابێت. پەیام بە دواداچوونی بۆ ئەو پرسە کرد تا زانیاری لەسەر هۆکاری داواکردنی کۆپی کارتی دەنگدانی مامۆستایان لەلایەن پەروەردەی سۆرانەوە دەست بکەوێت. بەڵام بەڕێوەبەری پەروەردەی سۆران ئامادە نەبوو هیچ لێدوانێک لەسەر ئەم بابەتە بۆ پەیام بدات. لە یەکێک لەو نامانەی بۆ مامۆستایان هاتووە نووسراوە: سڵاو بەڕێزان، تکایە هەمووتان کۆپیەکی کارتی دەنگدان لەگەڵ خۆتان بهێنن بۆ قوتابخانە بۆ کاری پێویست. هەمنۆکو مامۆستاکە لە پەروەردەی سۆران ئەمڕۆ ئاگادار کرامەوە کە کۆپی کارتی دەنگدان بنێرم بۆ بەڕێوەبەری قوتابخانە لە ڕێوشەوە بۆ پەروەردە. ئەم پرسیارم ئاراستەی بەڕێوەبەری پەروەردە دەکەم: ئایا کارتی دەنگدان چ پەیوەندێکی بە پەروەردە هەیە؟ چ پەیوەندێکی بەو پیشەی مامۆستاتی و هەیە لەگەرەوە؟ کاتێک دەنگدان کارتێکە تایبەتە بە شەخسی بۆ دەنگدان بەکارێ، پەیوەندی بە کۆمیسیۆنی و هەیە. ئەگەر دەشین وانە کە تەلفۆن دەکرایم ئاگان لێنە بابێن چەندین مامۆستان لودین کە تەلفۆن دەموکرات چەندین مامۆستان لودینم کە ڕیسالەکانی بەڕێوەبەرەکانیان ئێستا لە مەوجودە. ئەگەر ئەوان داوانێکی دێ لە ڕێچیەوە باڕوومان ڕوونکەنەوە ڕوونکنەوە بدەنی بزانم ئەوە سەرچاوێکەوە ئاراسی گرتیە. بەرپرسی لقی سۆرانی یەشێتی مامۆستایانی کوردستانیش دەڵێت ئەم داوایەی پەروەردەی سۆران جێگای گومانە و بێ داوای نووسراوی فەرمی بووە و تەنها لە سۆرانیش ئەوە هەیە، بۆیە داوا لە کۆمیسیۆن دەکات بە دواداچوون بۆ ئەو پرسە بکەن، چونکە گومان و دوودڵی مامۆستایانی لێکەوتۆتەوە. ئێمە لە خۆمانەوە پەیوەندیمان پێوە کردوونە، ئەوان ئەلنەوەکو فۆرمی زانیاری دویستمانە وەکو زانیاری لەلامیان بێ، بەڵام لەم کاتەدا و لەم کات ساتەدا پێمان وتن جێگای گومانە بۆیە داواتان ئەگەر بۆکو زانیاریش پێویستان پێ دوای هەبزادن ئەتوانن لای خۆتان بێ بێوە هەروەها ئەم داوالێکردنە بە بێ کتابی ڕسمی بووە، بۆیە دووبارە گومانەکە زیاتر دەکاتەوە لە سەر تا سەریانی و کوردستانیش تەنها لە ناو سۆران زیاتر ئەم شتە زەق بوویتەوە، تەنها لە پەروەردەی سۆران داوا کراوە. ئێمە لەلای خۆمانەوە داوا لە کۆمیسیۆنی باڵا ئەگەینکەوە بە دواداچوون بۆ ئەم داوایایی بکاتکەوە بەڕاستی مامۆستایانی قلق کردووە. سەرپەرشتیاری بنکەکانی کۆمیسیۆنی سۆران و دەوروبەری سەبارەت بە داواکردنی کۆپی کارتی دەنگدان لەلایەن پەروەردەی سۆرانەوە بە پەیامی ڕاگەیاند: هیچ یاسایەک لە کۆمیسیۆن دەرنەچووە، داوایەکی لەو شێوەیەی تیادا بێت. وەکو یاسا هیچ تەعلیماتێک لە کنەمە دەرنەچووە کە بچی کۆپیەک لە کارتی وەربگریتن، ئەوە ئیزراعاتی خۆیتیان و حکوومەتە لەوانەیە و ئیشەی بکات. هەمیشە لە کاتی نزیکبوونەوەی هەڵبژاردندا حیزب دەسەڵاتدارەکانی کوردستان ڕێگای جیاوازیان بۆ ترساندن و دروستکردنی فشار لەسەر خەڵک گرتۆتە بەر، بۆیە گومان دەکرێت ئەمەش بەشێک بێت لەو هەوڵانە. بەڵام مامۆستایان ڕایدەگەیەنن هەموو فشار و پلانەکانی بەر لە هەڵبژاردن شکست پێدەهێنن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.